ناڕەزایەتیەکان لە دژی دواکەوتنی موچە بەردەوامە. ئەمڕۆ فەرمانبەرانی بەڕێوەبەرەتی تەندروستی گەرمیان ڕێگەی بەردەم بەڕێوەبەرەتیەکەیان لە باشێری کەلاری ناوەندی داری گەرمیان داخست. ئێمە دەرچینە بە دوان شارە مەسە مارمان گردە لە بن ئەوە ئەمە سێ مانگە ڕاتمان نییە. ئێستا ئێمە ئەی مدیریە مدیریە مەعاونتەبییان نییە، دکتۆریتیان نییە ئەم مدیریە. ئێمە ئەعتیمادمانە سەر موچەکە، ئێمەختێ موچەن وەرنەگرین، مەعاونتەبیەکان دەرناچن، دکتۆر دەرناچوێت لێن ئەوان چیان هەیە، عیادیان هەیە، سەیدەلیان هەیە، مختەبەریان هەیە، ئێمە هیچمان نییە، بەس ڕاتبەکەمان هەیە. ئەمە وڵای مافی وڵاتیان نەخۆین بێگومان لێرە، بەڵام گێبێ فشار بخەین سەر حکومەت و زەختی بخەین دەسەر لە بەرەوەی ئیشەکە دوە بکات. هەر ئەمڕۆ لە شارۆچکەی کفری فەرمانبەرانی شارەوانی و بەڕێوەبەرەتی کار و کاروباری کۆمەڵایەتی و ژمارەیەک لە قوتابخانەکانی سنووری پەروەردەی کفری دەرگای قوتابخانەکانیان داخست. هاوکات لە سنووری بەڕێوەبەرەتی پەروەردەی کەلاریش دەست بە کۆکردنەوەی واژۆ کرا بۆ ئەوەی درێژە بدرێ بەمانگرتن و ناڕەزایەتیەکان سەرباری ئەوەی کە لە زۆرینەی ڕەهای بەڕێوەبەرەتی و فەرمانگەکانی کەلار و هاوکات شارەدی باوەنووریش خۆپیشاندان و مانگرتن بۆ ڕۆژی دووەم درێژەی هەبوو. واژۆمان کۆ کردوەوە بۆ ماوەی هەفتەیە تا یەکشەمەی داهاتوو دەوام ناکەین، هەتا موچەی مانگی حەوت دەدەن پێمان و مانگی هەشت و نۆش دیارکێ کەی پێمانە درێت. ئەگەر لە ماوەی ئەم هەفتە دیاری نەکرێ و وڵامان نەدرێتەوە بە دروستی هەڵوێستی تر ئەگرینە بەر لەبەر ئەوەی موچەی ئێمە ماوەی چوار مانگە دەوامەکەین، موچەمان پێ نەدراوە، موچە ئێمە یعنی قەیرانی موچە قەیرانێکی دروست کراوە. ئەو بۆ ماوەی سێ مانگە موچەمان وەرنەگرەوە، مانگەکانی حەوت لەگەڵ هەشت نۆ هەموو فەرمانبەران بایکۆتیان وا کردووە کەەوە داوای موچەی سێ مانگی خۆیانەگەن. ئەمە مافێکی سەرەتایی هەموو فەرمانبەرانی بەڕێبەرەی دابشکنی کاربای کەلارە. ئێمە مەعانات یەکمانەوەیە کەەوە هەندێک لە فەرمانبەرانمان هەیە لە کرێچین، هەندێکی شوا هەیە موچەی پێ نییە، مەعاشی پارەی پێ نەماوە کەەوە ئەم دەسەڵاتە دەساو دەسەکەن بە خۆیان. ئەمە پەیوەندی بە مافی فەرمانبەرەوە نییە. ئێمە وەکو بەڕێوەبەرەتی بەکارخستنی ڕاهێنانی پیشەیی کە ماوەی سەد ڕۆژە موچەمان وەرنەگردا، زۆربەی فەرمانبەرەکانمان هەیە لە خانەکەنی لە کفریوە بە کلێسیارەتیان و کە موەزەف وامان هەیە خاوەن عائلەیە 1000 دینار لە گیرفانە نییە، ئەم حکومەتە نییە، بەس درۆ ئەکا و هەر ئەڵێ ئینەسەفین دزەی پارە هەیە و ئەڵێ نایدەم بە فەرمانبەران ڤان قسەی ئەکا و ئاشتێورانی قسەی ئەکا. هیچ درۆویست بڕامە تا ئەو کاتێ موچە وەرنەگرین دەوام ناکەین. مانگرتن و گردبوونەوە و خۆپیشاندان تەواوی دام و دەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستانی لە سنووری ئیداریی گەرمیان گرتوتەوە، تەنیا دام و دەزگاکانی سەر بە وەزارەتی ناوخۆ نەبێ، تەواوی موچەخۆرانی هەرێمی کوردستانیش لەوە تێگەیشتوون کە ئێستا ئەو قەیرانەی کەبوونی هەیە قەیرانێکی دروست کراوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.